لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنی کۆنگرێسی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا، پێشبینی و ڕاپرسیەکان باس لە پاشەکشەی بەرچاوی ئاستی دەنگی دیموکراتەکان دەکەن کە حزبەکەی جۆ بایدنی سەرۆکی ئەو وڵاتەیە، ئەمەش مەترسی لەسەر ئیدارەکەی بایدن دروست کردووە. بەپێی ڕاپرسیەکی نوێ کە ماڵپەڕی زە هیڵ بڵاوی کردووەتەوە، ڕێژەی پشتیوانانی بایدن و حزبەکەی بۆ هەڵبژاردنی مانگی داهاتووی کۆنگرێس تا ئێستا 40% تێنەپەڕاندووە، بە تایبەت پاش ئەوەی پێکهاتەی دەنگدەرە لاتینییەکان لە دۆخی وڵاتەکەیان ناڕازین و دەیانەوێ ئەمجارە دەنگ بە کۆمارییەکان بدەن. ئەمەش ماڵپەڕەکە بە بوومەلەرزەی سیاسی ناوی بردووە. حزبی دیموکراتەکان لە ئەمریکاوە پشتیوانی سەرسەختی مافی هاوڕەگەزبازان و پەخشکردنی ئەو بیرۆکەیەن لە جیهاندا، ئەمە جگە لە داکۆکیکردنیان لە پاراستنی مافی لەباربردنی منداڵ، بەڵام دۆخی گوزەران و هەڵاوسانی ئابووری بێ پێشینەی ئەمریکا دوو هەڕەشەی ڕاستەقینەن لەبەردەم سەرکەوتنی دووبارەیاندا. هاوکات ڕۆژنامەی وۆڵ ستریت جۆرناڵ بڵاوی کردوێتەوە ئەو ئەمریکیانەی بە ڕەچەڵەک ئیسپانین ئێستا لە کۆماریەکان نزیک بوونەتەوە هەرچەندە لە ماوەی ڕابردوودا ئیدارەکەی بایدن بە بودجەی نزیکەی 46 ملیۆن دۆلار ژمارەیەک ڕاوێژکاری لەو پێکهاتەی ئەمریکا دامەزران تەنها بۆ ئەوەی پشتیوانیان بەدەست بێنێت. هاوڵاتییە بە ڕەچەڵەک ئیسپانیەکانی ئەمریکا ژمارەیان 62 ملیۆن کەسە و 19% دانیشتوانی ئەو وڵاتە پێک دێنن. ئێستا مەترسییەکی ڕاستەقینە لەسەر حوکمی دیموکراتەکان و کورسییەکەی جۆ بایدن. هاوکات جەنگی ئۆکرانیا و پشتیوانییە بەردەوامەکانی ئەمریکا بۆ حکومەتەکەی زلێنسکی لە بری ئەوەی سوودی هەبێت کاریگەریی نەرێنی لەسەر بایدن هەیە. کۆمارییەکان بانگەشەی هەڵبژاردنی خۆیان بەوە گەرم دەکەن دۆخی هاوڵاتیانی ئەمریکی لەو پەڕی خراپیدایە، بەڵام حکومەت لە ماوەی هەشت مانگی جەنگدا نزیکەی 17 ملیار دۆلار هاوکاری ئۆکرانیای کردووە. لە وەڵامدا بایدن کە خەریکە هێلکەی پشتیوانیکردنی ئۆکرانیا لە سەری خۆی دادەشکێت، ڕۆژی پێنجشەممە ڕەخنەی لە کۆمارییەکان گرت بەوەی بەڵێنی ئەوە دەدەن لە حاڵەتی سەرکەوتنیاندا پاڵپشتییە دارایەکانی ئۆکرانیا کەم دەکەنەوە. ڕابەری دیموکراتەکان ڕایگەیاند کۆمارییەکان تێناگەن، ئەمە ئۆکرانیا نییە، ئەمە ناتۆیە، ئەوان هیچ لە سیاسەتی دەرەوەی ئەمریکا تێناگەن. جۆ بایدن کە مانگی داهاتوو تەمەنی دەچێتە 80 ساڵیەوە لە سەرەتای ساڵی ڕابردووەوە کلیلی دەرگای کۆشکی سپی لە دۆناڵد ترەمپی سەر بە کۆمارییەکان وەرگرتووە، بەڵام بەهۆی پیری و جوڵە سەیر و سەمەرەکانی و لێدوانەکانیەوە نەیارەکانی و هاوڵاتیانی ئەمریکی بە سەرۆکی خەڵەفاو ناوی دەبەن، دووریش نییە مانگی داهاتوو لەسەر ئەم کارانەی قەرزدار ببێتەوە و بە ئەنجامی هەڵبژاردنەکان باجەکەی بدات.